لا دەستپێکی ئەم زنجیرە باسەماندا ئەم پرۆگرامی خۆشەویستیەدا لەوە دەچێت جەنابت بپرسی بۆچی پرۆگرامەکەتان ناونا خۆشەویستی لە وەڵامی ئەو ئازیزانەدا کە دەپرسن بۆچی بەرنامە و پرۆگرامی خۆشەویستی دەڵێن یەکەمیان چۆنیەتی دروستبوونی ئەم بەرنامەیە لەم چەند خاڵەدا دەستی پێکرد یەکەمیان خۆشەویستی خۆم بەندە بۆ خۆم خۆمم خۆش دەوێ لەو ڕوانگەیەوە کە تموحم هەیە قیامەتم زیاتر ئاوادان بێ بە میهرەبانی خوای پەروەردگار ئەم بەرنامەیەم بە فرسەتێک زانی کە چەند وشەیەکی خێر ئاراستەی جەنابتان بکەین بە بیستنی وشەیەک دڵی بەڕێزت بکرێتەوە فرمێسکێک ببێ بە زەردەخەنە خەمێک لەسەر دڵی خەمبارێک لاچێ خۆشییەک بکەوێتە ناو ماڵێکەوە ڕقێک لاچێ و گوڵی خۆشەویستی لەناو خێزانێکا بڕوێ ئاشتەوایی بکەوێتە نێوان دوو کەسی تۆرە و لە یەکتریەوە هەموو ئەمانەش ئومێدم وایە لای خوای پەروەردگار پاداشتم بۆ بنووسرێ کەواتە خاڵی یەکەم خۆشەویستی خۆم بۆ خۆم ئومێدەوارم کە بە هەر وشەیەکی خێر کە لەم بەرنامەیەوە دەیڵێین و پێشکەشی جەنابتانی دەکەین بەویست و ڕەحمەتی خوای پەروەردگار توێشە بەرەی قیامەتمانی زیاتر پێپڕ بێ کەواتە دانانی بەرنامەی خۆشەویستی خۆشەویستی خۆم بوو بۆ خۆم بۆ ئەوەی خێر و پاداشتەکانم بەویست و ڕەحمەتی خوای گەورە هەر قەتیز نەبن لە وتاری جومعەدا لە وتاری هەینیدا یان لە وتاری مزگەوت و ڕەمەزاناندا ئەم بەرنامەیەش بچێتە سەر خەرمانێک لە زیادبوونی بەرهەمەکانی قیامەتمان دووەمیان بەرنامەی خۆشەویستی تکای خاوەن و بەڕێوەبەری کەناڵی دیمەن بوو کە ئازیزترین کەسن لەلام هەم خاوەنی کەناڵ هەم بەڕێوەبەری گشتی کەناڵ بەڕاستی کەسانێکن زۆر زۆر ئازیز و خۆشەویستن لەلای من هەر بە خۆشەویستی ئەوانیشەوە قبوڵی پێشکەشکردنی ئەم بەرنامەمان لەم کەناڵەدا کرد کە بەڕاستی لەلای من زۆر زۆر کەسانێکی ئازیزن زۆر کەسانێکی بەڕێز و خۆشەویستن سێمیان ئێوەی ئازیز و خۆشەویست ئێوەی کەسانێک کەوا ئامادەن لەناو دەیان خەڵکانی تردا ژۆ بۆ قسەکانی بەندە بگرن بەڕاستی من سوپاستان دەکەم خۆشەویستی تایبەتیم بۆ ئێوە هەیە کاتێک کە نەتوانم هەموو کات لە خزمەتاندا بم کاتێک کە نەتوانم تەلەفۆنم پێ بێ و لە هەموو کاتێکە وەڵامی پەیوەندیەکانی ئێوە بدەمەوە بە پێویست مازانی هەفتەی جارێک لە بەرنامەی خۆشەویستیدا لەگەڵ ئێوەی خۆشەویستە ڕووبەڕوو گفتوگۆ بکەین قسە بکەین پەیوەندیەکانمان ئاڵوگۆڕ بکەین بۆچی ناومان ناخۆشەویستی ئەمە پرسیارێکە لەوە ئەچێت زۆرێک لە بینەران لە مێشکیاندا بێت بۆچی بەرنامە و پرۆگرامی خۆشەویستیمان هەڵبژار ناوی خۆشەویستی لە وەڵامە دەڵێم یەکەمیان هۆکاری ئیمان و بەهەشتە خۆشەویستی ئێمەی ئیماندار ئەوەی کەوا بەلەمانەوە گرنگە لە دنیادا ئیماندار بین لە دوا ڕۆژە ئەهلی بەهەشت بین ئیمانداری و بەهەشتیش هەردووکیان پەیوەندیان بە وشەی خۆشەویستیەوە هەیە لە صحیح مسلم ژمارەی فەرموودە 54 هاتووە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت لا تدخلون الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم خۆشەویستمان صلی الله علیه وسلم دەفەرمێت ئێوە هیچتان ناچنە بەهەشتەوە داخلی بەهەشت نابن ناچنە بەهەشتەوە تا ئیماندار نەبن بەڵێ ئەوە عەدلی پەروەردگارە کەسێک بڕوای بەخوا نەبێ بە پێغەمبەرانی خوا نەبێ بە بەهەشت و دۆزەق نەبێ بڵێ بەهەشتیشم دەوێ هیچ مانایەکی نییە ئیماندار بوون شەرتی چوونە بەهەشتە بۆ هەموو مرۆڤێک وەلا تؤمینو حەتا تەحابوو فەرمووی ئیمانداری ڕاستەقینەش نابن تا یەکتریتان خۆش نەبێ ئایا شتێکتان پێ بڵێم ئەگەر جێبەجێتان کرد خۆشەویستی لە نێوانتاندا دروست بێ و زیاد بێ ئەفشو السەلامە بەینەکم زۆر سڵاو لە یەکتر بکەن زۆر ئەسەلامو عەلەیکم بەرامبەر یەکتر بەکار بێنن